هر کاتێک دێتە سەر ئەوەی کە جیاوازینی وان هەرمی کوردستان و شارەکانی تری عراق چیە، ڕاستەوخۆ بەرپرسانی هەرمی کوردستان بە ناوچێکی سەقامگیر و ئارام دەهێننەوە. ڕەنگە ئەمە لەو ڕۆوە ڕاستیشی حاشا هەڵنەگربێت کە لە تەقینەوە و کردەوەی تیرۆریستیەکاندا بەدەرە، بەڵام ئامارەکانی ڕووداوەکانی کوشتن و تاوانی زۆراوزۆر شوێنی ئەم ئارامیەی پایتەختە ئارامەکەی هەرێم لێش کردووە، وەک ئەو ڕووداوانەی کە بە تەنها لە سەرەتای ئەم ساڵەوە ڕوویانداوە. ئەو کاتەی مامۆستایەکی ئانی لەبەردەم ماڵەکەی خۆی دەکوژرێت و تازە بکوزاوەیەک لە ژووری نووسن و بازرگانێکی دراو لە حەوشەی ماڵەکەی و دادوەرێک لە نێو ژووری پشوودانی خۆی لە ناو ماڵەکەی دەکوژرێت، هیچی تر نامێنێتەوە بۆ وتن. کات بەرەبەیانە و لە قوڵایی شیرینی خەودا کەسێک بە وتەی پۆلیس جیرانی ماڵیان دەبێت 15 گولە دەنێت بە جەستەی بکوزاوەیەک کە 5 مانگا چوونەتە کەژاوی هاوسریەوە. حەقی من دەبێت لە بیخوینی ئەو نەرژێ بەلاش ناڕوە ئەخەم کو دەبێت کە ئەمانەت لێرە ئەمەر کوردستان ئەمبەر لە بەر شاری غار دەنێتە ئێرە کو دەبێت ئەوە کە ئەمانەت کە ئەسەیش دخوا مشکل هیچ نیه برای هیچ هیچ فقیره همو جیران دزانم برای من فقیره بس جاری که پیش درگی دید من شخصی گنده هم چک نزانم بس یک جار جاری لیدهی بابم دیدی تاوانکن بردوامیان هیا لشوی 22/11/2016 دکتور هوشار اسماعیل پیش نجوش تارخوین لشاری هولیر لالان کسی چی دما مقدار و دک جورتو تاکو استاش کیسکا بشیوی چی گمانوی ما و توا کجمیر دو بیس خوله چی شوی یچی شباتی امسال ملا محمود عثمان لالان تن تقداری کوا لنیو مالاکی خوی دو ببرتایی جنو مندالکانی کجرا اما تنیا نمونیکن لم روداوانی ریان داوا خانواده دکتور هوشار اسماعیل دلن تن کسی دزیر کراون دانیان به تاوانەکە ناوە، بەڵام ئەوانەی لە پشتی بکوژەکانن ئاشکرا نەکراون. کەیسەکە تا ئێستاەیەک لایان نەبووتەوە، بەڵام ئەوەی هەیە بکوژەکان بکوژە ڕاستەقینەکان هەردووچیان دەستگیر کراون و دانیان بە تاوانەکەی خۆیان ناوە. بەڵام ئەوەی کە ئێمە زۆر جار باسمان کردووە کەیسی ئێمە سیاسی بووە، ئەوەی دەستەکە تا ئێستا ئاشکرا نەکراوە. وتەبێژی دەستەی سەربەخۆی مافەکانی مرۆڤ ڕای دەگەنێت یەکلایی نەکردنەوەی کەیسەکان و دەستگیرنەکردنی بکوژەکان متمانەی هاوڵاتیانی بەلایەنە پەیوەندیدارەکان لاواز کردووە. یا تاوانبار دیارە، یا تاوانبار دیارنیە، یا شوێنی تاوانەکە دیارە، بەڵام کەیسەکە قۆناغەکانی کەیسەکە دواتر دەرەنجامی کەیسەکە ڕاناگەیندرێ، یا ون دەبێت یا هاوڵاتی نازانی قۆناغی کۆتایی کەیسەکە بە چ دەگا. ئێستا پۆلیس و دەستگاییەکان دەڵێن کەسێک لەسەر کوشتنی ئەم تازە بکوزاوەیەی خەڵکی ڕۆژئاوای کوردستان دەستگیر کراوە. قسەی یاسانەسان ئەمەیە هەموو ئەو ڕووداوانەی کە ڕوودەدەن مەترسیەکەی لەوەدایە دواتر ئەنجامدەرە ڕاستەقینەکانی پشت ڕووداوەکان بە شاراوەی دەمێننەوە و دۆسیەکان بە سیناروی جیاواز کۆتاییان پێدەهێندرێت. هەژارە نۆرکی ئینێن هەولێر.